سلاف فرخوازان بابتی کردی وانی سیدو پیتی چه ورچ گلا جوانکن او رو کتا چیرو که خون با ایوه بازدکم هر بایا زور به جوانی گوه بگرن لورزی بهار دابو بیچوی ورچک زور دل خوش بو لبر اوی ورزی بهار بو لورزی بهاران دا او زور دل خوش دابو هستی که تایبتی ها بو هر بایا لدره و لناو دارستانه که دا بو خوی با دلخوشی که زور و کاتی که خوشی بسر دابد او هاوره که ها بو که مشکی بچوک بو مشکی بچوک هاوره ورچکه بو بردوام به اکو بون لگل بیچوی ورچکه پاش مندو بون اکی زور دانشتن پشویک بدن بخوان بسی بسرحاتی خوان دکر مشکه که بسی اوی کرکه او پیتکانی نای خوی همو دزانه و همو پیتکانی او خندران اصا زور بجاین دزانه نای خوی بنوسه ورچکه بیری کردو تی بلا من نازانم نای خوی بنوسم یکم پیتی نازانم پیتکانی که دزانم مشکه که گوتی ای بو پیتی تو نخلند راوا مامس موره پی نگتوی اوشتی نا مامس موره پی نگتوم من پیتی خوم نازانم هر بویا ورچکه چو لکومالا گیانداری که پرسی جیشکا کوتی من همو پیتکانی خوم دزانم دزانم نای خوم بنوسم کروزکا کشتی من ایش همو پیتکانی نای خوم دزانم و دتوانم نای خوم بنوسم بیت سو سموره که کشتی همنیش همو پیتکانی رای خوم دزانم نای خوم بباشی به نوسم استا چون که همو پیتکانی می خویند راون ورچه که کچی ای باشه بو پیتی نای من نخویند راوا چو داوای لما سماره کرد ما سماره اشتی خمبر مبا تو کتا پیت بوی او رو من هر بو خوم ده هاتم بولا تو پی بلم که او رو پیتی چه دخوانی ناکی تو پیتی چی تیده بایا مامس مورا دلنوایی ورچکه کردو خمباریکی نهش پی گود ورا استا پیشانت دادم که پیتی چه چون ده نسره و دو جوریشی هیا خو ورچکه ده بچنده شادومان بی زیکن باشه وازا پیتی چه دو جوردم سه او ماس مورا خو پیتی حیا نا او پیتی جیا نا نا او پیتی خیا کلاو که بر بطو او چی او سه نکته هیا ماس مورا اش کتی نا خیر او پیتی حینیا پیتی خینیا پیتی جیجنیا بلام شیوی وکو اوانا سیکن ایره او پیتی حی سرطاو ناوشا اوشن حی کتایی بو شوازا و پیتی خی خالکی لسری هبو و کو کلاویک لسری هبو پیتی جیش تنها یک خالی لبن زگی هبو بلا پیتی چه سه نکتی هیا سیکن سه نکتی هیا پیتی چه هر وکو پیتی حیده نسره و سه نکتی لبن زگیتی ورچکش باوز زور دلخوش بو هر بای رشت مال و خیره نای خوی ده نوسیه بو او زور بباشی فری نای خوی بید چون که هورکانی زور لمیج آن نای خوانده زن چون که هم پیتکانی ها زو خوانده را بلا هم لبر او پیتی چه کتا پیتی زمانی کردیه کمیک دعا کود بو بایا بو بگت و هورکانی زور زیرک بید زور را هنانی کرد گلا جوانکان ایوش دتانه ابزن پیتی چی چون دنوز ره دی سر چکا با بزن منز موره چون مفرده که سیکاو که پیتی حیوه ها بالام سه نکته لجر زیگیتی چی سرطاو ناوشا چی سرطاو ناوشا اوشیانو که حیکو تایوه بالام سه نکته لنازیتی
چی کۆتایی؟ چی کۆتایی؟ چی سەرەتا و ناوشە لەگەڵ بزوێنی درێژ دەبێت بە چا چا دەبێت بە چا چی سەرەتا و ناوشە لەگەڵ بزوێنی کورد دەبێت بە چا چا چی سەرەتا و ناوشە چی کۆتایی؟ چا چا چی کۆتایی؟ چی کۆتایی؟ وەکو ورچ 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 زۆر حەزیشی لە هەنگوینە. ئەوەشیان گەچ گەچ ئەو هەموو شتە جوانانەیان لە گەچ دروست کردووە. ها دیواری هەموو ماڵێکیش گەچی پێوەیە سپیە. ئەوەش قاچ قاچ مات مات ئەو ماتەش بۆ ئێوە. چی سەرەتا و ناوشە چی سەرەتا و ناوشە وەکو چیا چیا چکلێت چکلێت چۆن پرسیار دەکات چۆن چوار گۆشە چوار گۆشە قارچک قارچک ئەوە ژمارە بیرکاری ژمارە چوار چوار ئۆ ماسیەکی گەورەی ڕاو کرد پێی دەڵێن ڕاوچی ڕاوچی نەهێڵی گۆڵ بێ گۆڵ چی گۆڵ چی چا چا گو چاو چاو چا چا چاکەت چاکەت چا چا وەکو چەقەڵ چەقەڵ چەند چەند پرسیار دەکات چەند چەماوە چەماوە کاتێک خەتێک بۆ شێوازە خوار دەبێتەوە پێی دەڵێن چەماوە چەکوش چەکوش چەتر چەتر چی دەزان لە چی وەرزێکدا زۆر پێویستمان بە چەتر هەیە؟ بەڵێ وەرزی زستان چەمچەماڵ چەمچەماڵ باشە گوڵە جوانەکان ئێمە لێرە پیاوێکی گەورەمان هەیە لەگەڵ منداڵێک لەو دوو مرۆڤە کامیان دەتوانێ ئەو چایە بخواتەوە؟ ئایا مرۆڤێکی گەورە دەتوانێت چا بخواتەوە تەندروستە بۆ ئەو؟ ئەی ئایا منداڵێک دەتوانێت چا بخواتەوە تەندروستە بۆ ئەو؟ کامیان دەتوانێت دەستی لەسەر دانێن؟ بابزانین کامیان دەچێت بۆ لای چایەکە؟ بەڵێ مرۆڤە گەورەکە فەرموو چایەکەت بخۆوە. باشە دووبارە دوو مرۆڤی دیکەمان هەیە. لەو دوو مرۆڤە کامیان کار بە چەکوش دەکات؟ کامیان کار بە چەکوش دەکات؟ وەستایەکی تەختە و دار کە پێی دەڵێن دارتاش یاخود کرێکارێک کە بار دەگوازێتەوە هەڵی دەگرێت لە شوێنەکەوە بۆ شوێنێکی دیکە کامیان دەتوانێت کار بە چەکوش بکات و پێویستی پێیەتی بەردەوام؟ دەستی لەسەر دانێم زانی کامیان دەچێت بۆ لای چەکوشەکە؟ بەڵێ دارتاش دارتاش کار بە چەکوش دەکات. ئێستاش کاتی خوێندنەوەیە. یاری چاوشارکێ چیمەن و چیا و چرۆ لەژێر دارچناری دێیەکەیان یاری چاوشارکەیان دەکرد. چیا ویستی لە پشت دارێک خۆی بشارێتەوە. سەیری کرد هێلانە چۆلەکەیەک
لسر دارکه خریک بوبچه تسر دارکه بیتو تولکه بگرد بلام چی منو ترو پیان گود چیا؟ گرتنو ازردانی بالنده کارکی پسن نیا بایا چیا؟ لرفتارکه پشیمان بو و وازی هینا دواتر هر سیکیان دستیان بیاری تاشارکه کرده و روژکان بخوشی بسر برد استا اواج لدوامن بلانو یاری تاشارکه چیمنو چیاو چرو لجر دار چناری دیکیان یاری تاشارکیان دکرد چیا ویستی لپشت دارک خوی بشاره توا سیری کرد هلانا تولکیک لسر دارکیا خریک بو بچهت سر دارکا بیچوا تولکا بگرید بلام چیمنو چرو پیان گود چیا گرتنو ازردانی بالنده کارکی پسند نیا بویا چیا ل رفتارکی پشیمان بوو وازی هینا دواتر هر سیکیان دستیان با یاری تاوشارکه کردو و روشکان بخوشی بسر برد. پیتی چه لگل چطرو قرچک حتو به ایو بلد سپاس که او همو ماوه لگل ایما بردان بونو زنیاری زور باشتن ورگرتو زور مندالی جیر بون. سپاس با گرتن تان.